بەیانی تاقیکردنەوەی پۆلی دوانزەی ئامادەی دەست پێ دەکات و دوو بەیانیش تاقیکردنەوەی پۆلی نۆی بنەڕەتی کە تاقیکردنەوەی نیشتیمانیە دەست پێ دەکات. ئێمە سەرجەم ئامادەکارییەکانمان کردووە بۆ هەردوو تاقیکردنەوەکە لە سەرجەم پەروەردەکانە بە هەر دوانزە پەروەردەکەیەوە. ئێمە هۆڵەکانمان ڕێخستووە کە نزیکەی 1250 هۆڵمان هەیە لە سنووری بەڕێوەبەرتی گشتی پەروەردەی سلێمانی و بە هەردوو قۆناغی بنەڕەتی و ئامادەی نزیکەی 80000 خوێندکار بەشداری تاقیکردنەوەکان دەکەن. هیچ کێشە و گرفتێکمان نییە، هەموو هۆڵەکان ئامادەکراوە لە ڕووی تەکنیشی و لە ڕووی ئیداریەوە هەمووی ئامادەکراوە و هەموو کەرەستە و پێداویستەکان لەلایەن هۆڵەکانی تاقیکردنەوە وەرگیرا و هەر هەمووی براوەتە هۆڵەکانی تاقیکردنەوە. پرسیارەکان زۆر بە ئەمینی دەگاتە دەست خوێندکاران و پرۆسەکە زۆر توندە و پرۆسەکە جیاوازە لە ساڵانی پێشوو، چونکە ئێستا پرسیار کە لێرەوە دەبرێت لەلایەن سەرپرشتیاران و لیژنەی باڵاوە دەبرێت، لیژنەی باڵا دەبرێت، لە لیژنەی باڵا تەسلیمی سەرپرشتیاری دەکا، لە سەرپرشتیار تەسلیمی بەڕێوەبەری خوێندنگای دەکا لە خۆ. یعنی پرۆسەکە جاران لەوانەیە بە یەک قۆناغ بووە بەڕێوەبەری خوێندنگا وەری بگرتە.